بۆ یەکەم جار لە هەرێمی کوردستاندا پاڵەوانێتی MMA لە شاری سلێمانی بە شێوەیەکی ستاندارد بەڕێوە چوو. یاری MMA تێکەڵەیەکە لە مەهارەکانی کاراتی و جودۆ و تایکواندۆ و بۆکسین و موایتای. هەرچەندە ئەم یاریە زۆر جار مەترسی بۆ سەر ژیانی یاریزەنەکان دروست دەکات، بەڵام یاریزەنەکان خۆشەویستیان بۆ ئەو یاریە ئامادە سەرکێشی بکەن لە پێناو بردنەوە و گەیشتنیان بە لووتکە. یاری MMA هەرچەندە یارێکی تازەی لە کوردستان و تا ئێستا شاری سلێمانی بە ماڵبەندی سەرەکی ئەنجامدانی ئەو یاریە دادەنرێت. لەگەڵ ئەوەی یاریەکە ماوەیەکی کەمە دامەزراوە، بەڵام ئارەزوومەندانی ئەو یاریە لە شاری سلێمانی بە زووی گەشەی سەندووە و چەند پاڵەوانێتێکیش ئەنجام دراوە. لە هۆڵی یانەی پێشمەرگەی سلێمانی بە ئامادەبوونی هاندەرێکی زۆر پاڵەوانێتی MMA بۆ نۆکێشی جیاواز بەڕێوە چوو کە یاریزانە بەشداربووەکان لە یاریزانی کورد و ئێرانی پێکهاتبوون و ئاستێکی بەرزی هونەری یاری MMA یان پێشکەش کرد. یاریەکانی پاڵەوانێتەکە بە کێشی 55 کیلۆ دەستی پێکرد و دوای یاری پاڵەوانێتەکە بە کێشی 90 کیلۆگرام بوو کە ئەو یاریە بوو بۆ جێی سەرنجی ئامادەبووانی نێو هۆڵەکە و بەهێزترین ڕکابەری بەخۆوە بینی لە نێوان زانا محەممەد و هادی عەزیزی ئێرانی کە گەرم و گوڕی و کێبەرکەی ئەو یاریە وای کرد چەند جارێک شەڕ و ئاژاوە لە نێوان هاندەران و یاریزانە ئێرانەکەدا ڕوو بدات، بە بیانووی ئەوەی یاریزانە ئێرانیەکە ئەنجامەکەی بە ساختە ناوبرد و دۆڕاندنی لە یاریەکەدا ڕەت کردەوە. لە یاریەکانی تردا ئەفشینی یاریزانی ئێرانی بە کەمترین ماوە لە دانا جەلالی بردەوە. لە ڕووبەڕووبوونەوەیەکی تردا نەهرۆ ئومێد بەرامبەر محەممەد حوسێنی ئێرانی یاری کرد و یاریزانە کوردەکەی شاری سلێمانی ئەو یاریەی لە بەرچۆندی خۆی کۆتایی پێهێنا و میدالیای بردنەوەی لەمل کرا. ڕووبەڕووبوونەوەی دواتر ئیبراهیم عومەر و کامیار حەمە بوو. لەو یاریەدا کامیار حەمە بردنەوەی تۆمار کرد. لە یاری نێوان هەردوو یاریزانی ئێرانی حوسێن خاپور و مەعسووم ڕەزاڤیدا یاریزان مەعسووم ڕەزاڤی بردنەوەی بۆ خۆی یەکلایی کردەوە و میدالیایی لەمل کرا. لە یاری نێوان ئەریوان عەلی و مەریوان مازیاری ئێرانیدا یاریزانە ئێرانەکە سەرکەوتنی بۆ خۆی نووسیەوە و بڕوانامەی براوی ئەو یاریەی پێبەخشرا. لە یاری نێوان ناسر کەلەنتاری ئێرانی و شاهین نەزەفی هاونیشتمانیدا کەلەنتاری براوی ئەو یاریە بوو. پێش کێشی کۆتایی پاڵەوانێتەکە یاریزان ژیار بەکر بەرامبەر فەرزاد غەداری ئێرانی یاری کرد. هەر لە سەرەتاوە یاریزانە ئێرانەکە بە تەواوی یاریزانە کوردەکەی ماندوو کردبوو. لەگەڵ ئەوەشدا بەهێزی لێدانەکانی کاریگەری لەسەر دەموچاوی دروست کرد. ئەنجەمی کۆتایی ئەو ڕووبەڕووبوونەوەش فەرزادی ئێرانی دوای ئاستێکی بەرز بردەوەی بەدەست هێنا لە کێشەکەی خۆیدا. ئەوەی بووە جێی سەرنج و دڵەڕاوکەی ئامادبووان کە هەر لە سەرەتاوە هاندەرانی نێو هۆڵەکە ساڵ بە ساڵ چاوەڕوانی ڕووبەڕووبوونەوەی نێوان زانا محەممەد و هادی عەزیزی ئێرانی بوون. ئەوەی پێشبینی زۆربەی هاندەران بوو کە لەو یاریەدا یاریزانە کوردەکە بە ئاسانی دەتوانێت بردنەوە تۆمار بکات، بەڵام بۆچوون و پێشبینی یاریەکە هەڵە دەرسوو. بەڵکو هەردوو یاریزان تا دوا ساتی یاریەکە هەت جارۆیەکیان باڵا دەست دەبوون و بە بەهێزی هێرشیان دەکردا سەر یەکتر. لەو یاریدا یاریزانە ئێرانەکە بەهۆی ئەوەی تەمەنێکی لاوی هەبوو درەنگتر ماندوو دەبوو. لە بەرامبەردا زانا محەممەد بە شارەزای و ئەزموونی زۆرجار بەربەستی بۆ یاریزانە ئێرانەکە دروست دەکرد. لە یەکێک لە سەدەکانی یاریەکەدا زانا محەممەد توانی دەستی یاریزانە ئێرانەکە قوفڵ بکات. ئەمەش بووە ساتێکی خۆش بۆ یاریزانە کوردەکە و هاندەران و وای کرد داوەر زانا محەممەد بە براوەی یاریەکە دیاری بکات. ئەو بڕیارەش یاریزانە ئێرانەکەی تووڕە کرد و دوور لە گیانی وەرزشی لە کاتی ئاهەنگگێڕانی یاریزانە کوردەکەدا هێرشی کردە سەری و ئەمەش بووە هۆکاری شەڕ و ئاژاوە لە نێوان هاندەران و یاریزانە ئێرانەکەدا، بەڵام لەلایەن پۆلیسی نێو هۆڵەکەەوە دۆخەکە کۆنترۆڵ کرا. بۆ یەکەم جار یاری ناو قەفەس کرا لە کوردستانە بە ناوی کورد FC-ەوە. توانیم لە وەزنی 61 کیلۆ پلەی یەکەمی بەدەست بێنم بە خۆشحاڵیەوە و هیوادارم ئەم یاریە بەرەو پێشتر بچێت تا بتوانین یاریەکی باشتر بکەین، تا بتوانین بەشداری لە دەرەوەی وڵات، تا بتوانین یاری منەکو زانە حەری بەشداری پاڵانەتی کوردی FC یەکەم کرد. توانیم لە باشترین یاریزانی ئێران بەرمەوە بە گراپلین وادا ئیستیسلام، بەڵام یاریزانە فاولێکی شیگرت و لارەکە دۆڕا.
و ام پالوانیتش به که مجال لکردستان بکری کپیلن کوری اف سی اچین ام با ریزبندی عالمی و اچین در اولاد با باشدارین پالوانیتی یو اف سی هرچنده بریار بود سنیاری زنگ لسان ولاته که دروا باشداری پالوانیتی کب کن بلان به های کشای ویزا و نیانتوانی باشداری بکن سوارا کریم کورس ساد نیوز سلیمانی